ئەمڕۆ لە شاری سلێمانی کۆمەڵەی ئۆتیزمی کوردستان لقی سلێمانی چالاکیەک ساز دەکات. ئەزانین ئەو منداڵانەی کە توشبووی ئۆتیزمن زۆرترین گرفت لە ددانەکانیانە دروست دەبێ، هەر بۆیە لەم چالاکیەدا گرنگی دەدرێت بە چارەسەرکردن و چاککردنی تەواوی ئەو گیروگرفتانەی کە لە ددانانی لە ددانی مناڵانی ئۆتیزما دروست دەبێ. هەر بۆیە پەیامنێری دەزگای میدیایی کورسات ئەمیرمان لەگەڵا ئەبێت لە کۆمەڵەی ئۆتیزمی کوردستان لقی سلێمانیەوە لەگەڵمانایە بۆی کە زانیاری باشترمان لەسەر ئەم چالاکیە پێ بدات. ئەمیر سڵاو لێ بێ بەیانی و باش بێ. زانیاریەکان لای تۆ چی هەیە لەسەر ئەو چالاکی کە ئەمڕۆ کۆمەڵەی ئۆتیزمی کوردستان لقی سلێمانی سازیەکات؟ سڵاو لێ بێ ئەمیر، بەیانی باش. سەرکۆ لانا سڵاوتان لێبێت و بەیانی ئێوەش باش. وەک ئاماژەت پێکرد من ئێستا لە کۆمەڵەی ئۆتیزمی کوردستان لقی سلێمانیم. هەڵبەت لێرە ئەمڕۆ بەشێکی زۆر لە دایک و باوکی ئەو کەسانی کە خاوەنی ئۆتیزمن و ئۆتیزمەکانیش لێرە کۆبوونەتەوە. لێرە بابەتێکی جیاواز لە ڕۆژانی دیکە دەستپێشخەریەکە لەلایەن سندیکای پزیشکانی ددانی کوردستان لقی سلێمانیەوە کە وەکو خۆت لە سەرەتا ئاماژەت پێکرد ئۆتیزمەکان یەکێک لەو گرفتانی کە بە بەردەوامی تووشیان دەبێت گرفتی ددانە. ئەوان دەستپێشخەریەکیان کردووە کە ئەمڕۆ لێرە پشکنین بۆ ئەو منداڵانە دەکەن یاخود ئەو کەسانە دەکەن کە هەڵگری نەخۆشی ئۆتیزمن و لە دوای پشکنینەکە کۆمەڵێک ڕێکاری چارەسەریان بۆ دەگیرێتە بەر. جا حەزەکەم زانیاری زیاتر لە بەڕێز کاک سابیر وەربگرم، هەم سەرۆکی دەستەی مافی مرۆڤی لقی سلێمانی هەرێمی کوردستان لقی سلێمانی و هەم ئەندامی دەستەی باڵای کۆمەڵی ئۆتیزمی هەرێمی کوردستان لقی سلێمانی. کاک سابیر سڵاو لێبێت و ئەم کاتەوە باش. ئەگەر باسێکی ئەوەم بۆ بکەی بە گشتی پرۆسەکەی ئەمڕۆ چۆنە، ئەم دەستپێشخەرییە چۆن هەڵەسەنگێنن کە لەلایەن سەندیکای پزیشکانی ددان لقی سلێمانییەوە کراوە؟ سەرەتا بەخێر بێن، بەیانتان باش و بەیانی هەموو بینەران باش. تەمەن من باش هێنە ڕاست ڕاستکەمەوە کە من بەڕێوبەری نووسینگەی مافی مرۆڤم لە سلێمانی سەر بە دەستەی سەربەخۆی مافی مرۆڤ و ئەندامی دەستەی باڵای کۆمەڵی ئۆتیزمی کوردستان. ئەمڕۆ لە پرۆسەیەکی نەوعیە تەمەن لقی سلێمانی سەندیکای پزیشکانی کوردستان ینی بەشی دان کلینیکی دان دەستپێشخەرێکیان کردووە بۆ ئەوەی کە پشکنین بۆ مناڵانی خاوەن پێداویستی تایبەت ینی هەڵگری شەبەنگی ئۆتیزم بکەن لە ناو ئۆفیسی لقی سلێمانی کۆمەڵی ئۆتیزمی کوردستان کە ئەمە بۆ خۆی بەلای ئێمەوە دەستپێشخەریی زۆر گرنگە و ئێمە سپاسیان دەکەین ئەرکیان کێشاوە کە ئێمە لێرە ینی پسولێکمان بۆ کردوون بەپێی ینی نۆرە مناڵەکان ئەبینرێن ها لە ناو ئۆفیسی ینی لە سلێمانی کۆمەڵە تەمەن بەخۆتان زانن مناڵانی ئۆتیزم بەڕاستی بەشێکی هەرە زۆریان ینی کێشەی دەمودانیان هەیە کە پێویستە ئەمە بە بەردەوامی با بڵێن update کرێتەوە و ینی ینی چارەسەرەکان بە شێوەیەک بێ کە ئەم مناڵانە ینی ئازاریان هەیە بەڵام ینی هینی ئەویان نییە هەستی ئەویان نییە کە ینی پێت بڵێن تەنها دەربڕینیان بە شێوەی ئەوەیە کە مەسەلەن هاوار و هەنێک یاکی وەکو پێویست ناخەوێ یا کێشیان هەیە پێویستیان بە بەنج هەیە هەندێکیان ینی پێویستە بە ئەرکاری زیاتریان بۆ بکرێت لە چاوەکو ینی پاکردنەوە و شتن و ئەوانە هەنێکیان پێویستیان بۆی کە دانیان هەڵبکێشرێت کە ئەگەر ئازاری زۆر بێ سەحبی عسابی ینی بۆ بکرێت کە ئەمەش پێویستی بە بەنجە بەڵام ئێمە لێرە تەنها ئەمڕۆ تەشخیص دەکرێن ینی ینی جۆری حاڵەتەکەی دیاری ئەکرێت و نۆرەی بۆ دانرێ ئیشەڵا لە نۆرینگە لەبەرەوە هەندێ ئەجیزە و ئامێر هەیە یعنی کە پێویستە ینی لەگەڵیا بەکاربێنرێ ئیمکانی ئەوە نییە بهێنرێتە ئێرە لەبەرەوە حاڵەتەکە زیاتر تەشخیصە ئەم دەست پێشخەریە دەست پێشخەرێکی مرۆیی مرۆڤایەتی زۆر زۆر گەورەیە ئێمە سپاسیان دەکەین سندیکای پزیشکانی لقی سلێمانی ینی هەوڵ و ماندووبوونیان بەڕاستی بەرچاوەگرین و سپاسی بەشی بۆردی سندیکای پزیشکانی یەکێتی نیشتمانی کوردستان مەکتەبی ڕێکخراوە دیموکراتیەکان دەکەین کە ئەمان زیاتر مبادرەی ئەوان بوو دەستپێشخەری ئەوان بوو هیوا سەرکەوتنیان بۆ خوازین ئێمەش بەڕاستی وەکو ستافی لقی سلێمانی کۆمەڵی ئۆتیزمی کوردستان وەکو ئەو ئەو کادرەی کە لێرەیە ئێمە لە خزمەتیانە ئەبین ئێمە هەمیشە هەمیشە شەوەخێنێ سەر ڕۆژ لە لە خزمەتی ئەو مناڵانەیە بەڕاستی چیمان پێ بکرێ ئێمە ینی تەقسیری ناکەین کەمتەرخەمی ناکەین هەوڵەدەین ئینشاڵڵا لە ئایندەیەکی نزیکە ئێمە. کۆمەڵێ یانی پرۆسیسی زیاتر ئەنجام بدەین بۆی کە contact لەگەڵ دامودەزگای فەرمی بە تایبەتی لە وەزارەتی تەندروستی بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی بە سوپاسەوە و لەگەڵ لەگەڵ بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانی و بەڕێوەبەرایەتی چاودێری و گەشەپێدانی کاروباری کۆمەڵایەتی سلێمانی ئەمانە کە سێ وەزارەتی زۆر معنین بە ئیشوکاری ئێمە و ئیشکاری خاوەن پێداویستی تایبەت و لە نێوانیشانە شەبەنگی ئۆتیزم ئێمە بەڕاستی ئەمە هەوڵێن ئەم پرۆسیسە بەردەوام بێ لەبەرئەوە بە بەردەوامی ئەم مناڵانە کێشەیان هەیە، مەعاناتیان هەیە، خێزانەکانیان وەک خۆتان بینیتان کە ئێستا لێرە مەسەلەن ژمارەیەک خێزانی کەم لە چاو ژمارە زۆرەی کە لای ئێمە تۆمار کراوە لە تۆماری فەرمیە و فۆرمی کۆمەڵیان بۆ پڕکراوەتەوە ژمارەیەکی زۆر زۆرن بەشی هەرە زۆریان کێشەی دەمودانیان هەیە کێشەی هەناویان هەیە کێشەی تریان هەیە قۆڵۆنیان هەیە ئەم جۆرە حاڵەتانە لەبەرەوە ئەم مناڵانە وەکو پێویست وەکو کەسێکی ئاسایی لە ڕووی ینی سیستەمی خواردنیان جیاوازە و ینی زۆر جار کێشیان بۆ دروست بە گرفتیان بۆ دروست بێت تایبەتی لە ڕووی چێشەکانی هەنا و چێشەکانی دەمودان و ئەوانە. جیاواز لەوەی کە ئەمە خزمەتێکە بۆ کەسانی کە ئۆتیزمن بۆ کەس و کارەکانن هەڵبەت زۆر کات باسی واکرێ نەبوونی سەنتەرە حکومیەکان بۆ ئۆتیزم یانی زۆر گیروگرفتی بۆ کەسوکاریان دروست کردووە ئەوەی کە کولفەیەکی زۆریان ینی ئەو نەخۆشانە بە گشتی لە چارەسەرکردنیان یاخود لە ئەوەی کە بخرێنە سەنتەرە ئەهلیەکانەوە ئەم بابەتانە کە هەم هاوکاریەکە بۆ کەس و کارەکانیشان پێم وابێ کە پێم وابێ ئەوە خۆبەخشانە یاخود ئەو پزیشکانە خۆبەخشانە ئەم کارە ئەنجام جا ئەمە باسی ئەوم بۆ بکەی ئەمە تاوەکو چەندێک ئاسانکاری بێ بۆ خێزانەکانیان و هەروەها چی ئەکرێت لە داهاتوە بۆ ئاسانکاریکردنی زیاتر بۆ دابینکردنی بابەتی زیاتر بۆ کەسوکاری نەخۆشانی ئۆتیزم. بە دڵنیایەوە هەموو هەنگاوێکی لەم جۆرە هەنگاوێکی هاوکاریی زۆر زۆر گەورەیە، کارئاسانیی زۆر زۆر گەورەیە بۆ خێزانی مناڵی ئۆتیزم. لەبەرئەوە ئێمە بەپێی ئەو فۆرمانەی کە پڕکراوەتەوە، بەپێی ئەو حاڵەتە یانی باری بژێوی خێزانەکان، بەڕاستی ئێمە یانی ئیلتیماسی ئەوەمان کردووە کە زۆربەی خێزانەکان لە ئاستێکی بژێوی مامناوەندیان یاخو هەژارن یانی ئەمە هەر جۆرێک هەنگاوێک لەم جۆرە بنرێ بەڕاستی لە ڕووی تەندروستیەوە و لە ڕووی پەروەردەیەوە لە ڕووی وشیاریەوە بۆ خۆی خزمەتێکی زۆر زۆر گەورەیە و هاوکاریی زۆر زۆر گەورەیە بۆ خێزانی مناڵی ئۆتیزم لەبەرەوە ئێمە داوا ئەکەین وەکو وەکو کۆمەڵی ئۆتیزمی کوردستان داواکەین بە بەردەوامی ئەم ئەم جۆرە ئەم جۆرە هاوکاریانە ئەم جۆرە دەستپێشخەریانە دووبارە بێتەوە و چەندبارە بێتەوە بۆ بۆ خزمەتی مناڵی ئۆتیزم و بۆ خزمەتی مناڵی خاوەن پێداویستی تایبەت بە شێوەیەکی گشتی لەبەرەوە ئێمە هەستەکەین ئەمە ئەمە خزمەتێک و هاوکاریەکی مرۆیی زۆر زۆر گەورەیە و ئێمە پێشنیارەکەین کە کە پرۆسەکە بەردەوام بێ پێشنیاری واکەین کە ئێمە هەنگاوی گەورەتر و هەنگاوی فراوانتر بنێین بەم ئاراستەیە. لەبەرئەوە حەتمەن ئەمە ئەمە کۆمەک و هاوکاریی زۆر گەورەیە بە خێزانی مناڵی ئۆتیزم. زۆر سپاس بۆ بەڕێزت. بەشێک لەو پزیشکانەش بگرم کە ئەمڕۆ پرۆسەکە ئەنجام دکتۆر سڵاو لێ بێت و زۆر سپاس ئەگەر باس بەخێر باسێکی پرۆسەکەم بۆ بکەی ئەمڕۆ پرۆسەکە چی ئەبێت و لە ڕۆژانی داهاتووتردا چی دەبێت پێم وابێت سێ نەخۆشخانەش دیاری کراوە بۆ چارەسەرکردنی ئەوانی کە ئەمڕۆ پشکنینیان بۆ کرد. بەڵێ سپاستان ئەکەم بێگومان ئێمە وەکو سەندیکای پزیشکانی دان لقی سلێمانی بۆ خۆم سەرۆکی سەندیکام سەر لقی سلێمانی ئەم بیرۆکەیەمان تاوتوێکە لەگەڵ هەواڵانم لە سەندیکا و بڕیاری ئەوەمان نا کە ئەم چینە کە مناڵانی ئۆتیزمن پێویستیان بە ئیهتیمام هەیە پێویستی بە گرنگیدان هەیە و بە تایبەتی ئەومان لەبیر نەچێت چارەسەری پزیشکی ددان چارەسەرێکی گرانە و ئەرکێکی زۆر دەکەوێتە سەر دایک و باوکان بۆیە ئێمە لە سۆنگەی خەمخۆریمانەوە بڕیاری ئەوەماندا کە تیمێک دروستکەین و تیمەکە بەردەوامە بێ لە ڕێگەی فۆرمێکی تایبەتەوە و بتوانین پۆڵێنی ئەو چارەسەرانە بکەین بڵین ئەم چار ئەم نەخۆشانە یا ئەم ناڵانە چ جۆرە چارەسەرێکیان پێویست ئایا پێویستیان بۆیە لەژێر بێهۆکاری گشتیا بکرێ تا ڕێکاری زانستی و ئیداری بگرینە بەر بزانین چۆن ئەکرێت لە ئەوش هەمووی لە ڕێگەی فۆرمێکەوە بێت دواتر ئێمە فۆرمەکان جیاکەینەوە پەیوەندیەکەین بە دایک و باوکەکانەوە و خشتێکیان بۆ حاضر ئەکەینەوە پرۆسێش بەردەوامە بێ و چارەسەری پێویستیان بۆ ئەکەین. یەکێک لەو کێشانەی کە لە زۆر باسی شەکرا لە دەریش ئەوەیە کە بەشێکی زۆری ئەو منداڵانە بە بێ پێهۆشکاری گشتی ناتوانن بۆ نمونە پرۆسەکەیان بۆ ئەنجام دەن ئەمە گرفت دروست ناکا لە بەردەم ئێوەیە یاخود ئاستەنگی دروست ناکا؟ بێگومان ئەگەر چارەسەرێک لەژێر بێهشکاری گشتیانە بێت باشتر بەڕێوە ئەچێ بەڵام ئەگەر پێویستیش کا ئەومە ئەیکەین و وەکو بۆم باس کردی هەموو ڕێکارێکمان گرتووەتە بەر و توانیومانە ڕێکی بخێن و ئیشەڵا بە شێوەیەکی جوان خزمەتگوزاری پێشکەشەکەین و لێرەشەوە من داوا ئەکەم لە سەندیکا تەندروستیەکانی تر کە لایەنی پەیوەندیدارن بە گەیاندنی خزمەت و خزمەتگوزاری تەندروستی بۆ ئەم جۆرە حاڵەتان ئەوانیش بێنە سەر خەت و هەمان هەڵوێستی ئێمەیان هەبێت. دکتۆر من ماکەم بە کۆتا پرسیار هەڵبەت باس لەوە ئەکەن کە بۆ نمونە بەشێکی زۆری ئەوانی کە نەخۆشی ددانیان هەیە لە ئۆتیزمەکان توانای دەربڕینیان نییە پێم وابێ ئەمەش بەشێک کاریگەری ئەکاتە سەر دەروونیان بەم چارەسەریانە تاوەکو چەندیان کاریگەری باش ئەکاتە سەر دەروونیان کە وایان لێ بکا ئەو جوڵەی زۆرە یاخود ئەو هەندێک کات باسەکەن بە هاوارکردن بۆ شتانە دەرەبڕێت تاوەکو چەندە کاریگەری ئەکاتە سەر ئەوەی کە دەروونیان هێمن بێتەوە کە ئەو ئازارەیان نەمێنێ بە گشتی. بێگومان ئەگەر مرۆڤێکیش توانای قسەکردن و دەربڕینی هەبێت کاتێک کە ئازاری هەبێت هەڵوێستێکی جیاوازتر ئەکا لەگەڵ بەرامبەرەکەی ئینجا وەرە تۆ ئەگەر بە درێژایی تەمەن یاخۆ بۆ ماوەیەک لە تەمەن ئەم کەسە ئاواهی بێ بۆیە بێگومان کەمکردنەوەی ئەو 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 ئازارە چارەسەرکردنی ئەو ئازار و گرفتە تەندروستیانەی کە هەیانە بێگومان کاریگەری ئیجابی ئەبێت لەسەر تەسەروفی مناڵەکە و لەسەر هەڵسوکەوتی و قسەکردنی و خۆشگوزەرانی. دکتۆر سپاس بۆ تۆ و سپاس بۆ زانیارەکانیشت. بەڵێ سەرکۆلانە بە گشتی ئەوەی کە هەیە وەکو لە دیمەنەکانە دەیبینین ئێستا پرۆسەی پشکنینەکە دەست پێکات هەڵبەت هەموو ئەو کەسانی کە فۆرمیان پۆر پڕ کردوتەوە لێرە یاخود لە ڕۆژانی پێشودا فۆرمیان پڕ کردوتەوە ئەمڕۆ بە تەنها پشکنینەکانیان بۆ ئەنجام ئەدرێت وەکو دکتۆر ئاماژەی پێکرد یعنی پشکنینەکان بە شێوەیە کە بێت پۆلێن نەکرێت بۆ چەند بەشێک هەندێکیان پێویستیان بە تەنها بێهۆشکەرێکی ئاسایی و هەندێکیان پێویستیان بە بێهۆشکردنێکی گشتی هەیە بۆی کە پرۆسەکەیان بۆ ئەنجام بدرێت چونکە بە گشتی ینی پرۆسەکە بەم شێوەیە منداڵەکان هەندێکیان ناتوانن بە بێ ئەوەی کە بێهۆشکاری گشتیان بۆ بکەن چارەسەرێکە وەربگرن و هەڵوەها سێ سێ نەخۆشخانە دیاری کراوە بۆ چارەسەری کردن، نەخۆشخانەی شۆڕش و نەخۆشخانەی شار و نەخۆشخانەی پیرەمێرد دیاری کراون و بەپێی ئەو پۆلێنەی کە لە پشکنینی ئەمڕۆ بۆ نەخۆشانی ئۆتیزم دەکرێت لە دوای ئەم پشکنینەوەی دیکە دابەش دەکرێن بەسەر ئەو سێ نەخۆشخانەیە کامیان پێویستەکە بچێت لە نەخۆشخانەی نەشتەریگا و کامیان بچێت لە نەخۆشخانەکانی دیکە بە گشتی شتێکی خۆشیشت پێ بڵێم مایکەکەیان لێ بردم یعنی هەمووی پێنج دەقەیە پێنج دەقە پێش ڕاستەوخۆکە مایکەکەم وەرگرتەوە قەناعەتمە کرد کە نێڵن ڕاستەخۆکەکەم بەڵام باش بوو تاوەکو ئێستا ناڵە دیار نییە بۆیە من لێرە ڕاستەخۆکە کۆتایی پێ هێنم و ئەچم مایکەکە تەسلیمی ئەوەکەمەوە چونکە لەو دی فەرتەنێکی باشی ناوەتەوە بۆیە مایکەکەی مێ با تۆزێک هادئ بێت. دەستەکانت خۆش بێ ئەمیر سپاس بۆ دەستەکانت تۆ خۆش بێ. زۆر دڵخۆشە بین کە بچی مایکەکەی بێتیە ئەوەش بەشێکە لەوەی کە ئەو دڵی پێی خۆشە وە سپاس بۆ هەموو بەڕێزانەشی کە ئەمڕۆ لەوێ ئامادەن بە پزیشکە بەڕێزەکانە ئەو پشکینیانە سەرکۆ ئەنجامیان با بەڵێ. شتێکیش بڵێم یانی زۆر بە فەرموو. تایبەتی بەدوای مایکی کورساتا گەڕانی تەنها مایکی کورساتیشی ئەویست ئەی دایکیشی چەند جارێکی تر کورساتیش مایکیان هەر بە هەدێ بۆ هێناوە بەڵام ئیتر ڕاستە. ناڵێم لەناو هەمووان بەدوای مایکی ئێمە گەڕا و ئێسەش شوێن بە شوێن بەدوای منا گەڕێ بۆیە دە ئێمەش باشتر وایە زوو تەواوی کەم و بچم دە مایکەکەی ئێمەش زوو بەمەوە بۆ ئێڵێم. کۆتایی بە ئەو ڕاستەوخۆیە هێنین و دڵی ئەو مناڵەش مەشکێنەوە مایکەکەی کورساتی بەرێک زوو بچۆ بۆ ئەمیر لای ئەمیر. سپاس بۆ تۆ. دەستت خۆش بێ سپاس دەستی بۆ خۆش بێ. تەواوی ئەو دەستی زانیاریانەی کە بەڵێ ئەمڕۆ لەم دەست خۆش. ڕاستەوخۆیە بە ئێمە و بە بینەرەکانە بەخشی ماندوو نەبی.